وەگۆفایەک بۆ ئەو یەکێتیەی کە هەزاران شەهیدی لە پێناو بەدەهێنانی ئازادی بەخشیوە کەرکووچەکانی دانیشتووی ناحیەکانی سەر بە قەزای کفری پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپا دەکەنەوە و بەڵێن دەدەن کە کار بۆ سەرکەوتنی کاندیدەکانیان بکەن، چونکە هەر یەکێتی لە هەوڵی بەدەهێنانی مافەکانیان بووە و بەدەنگیانەوە هاتووە. کوکیەکانی نیشتەجی ناحیەکانی کۆکوس و کڵەجۆ گردەگۆزینە پشتیوانی خۆیان بۆ لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان دووپا دەکەنەوە و ڕای دەگەنێنەوە وەگۆفایەک بۆ حزبەی کە خوێنی هەزاران شهیدی لە پێناو فەراهەمکردنی ئەم ئازادیە ئێستای کوردستان بەخشیوە. بۆیەوانیش بە هەموو لایەکیانەوە بەڵێن ئێوە دەدەن کە کاری تەواو بکەن بۆ سەرکەوتنی کاندیدەکانی لیستی ژمارە 266 و هێنانەکەی ئاشتی و ئازادی و ئاوەدانی زیاتر لە تەواوی وڵاتدا. ملاتا دنگی بدن با ماما کانودی شش و شش دوباره دنگ بدن با کانودی هفت و هفت سپاس یکم مام جلال بخیانی دلم شش خیزانم حال و غریه بخیانی دلم سوده دم بو این دلم کوی من مردمان الله خبر مام جلاله با قرآن دنگی قتم ونایا إيش الله سركوتون إيش الله بحول قوي إخوة سركوتون إيش الله بحول رب العالمين عمل مع عم جلال أحلى لبنا ما من هم خبات ما أجريا يعني عزوما خبات ما حتى يزاتها بخوات شنا كمين بردم من جريا شنا سين كريا ما حلا سريع كذي إيش شكون خرابان كذي حتى أوروج بمرم شش كذا المهال سر وغريا وەکو یەکێتی نیشتمانی کوردستان حەزەکەین دەنگ بدەن بەم لیستە لیستی مام جەلال لیستی 266 دەنگی یەکێتی نیشتمانی کوردستان داوام هەیە لە هاوڵاتانی گردەگۆزینە دەوروبەری ئەوەی هاوارەیە ئەوەی دەنگی هەیە بە خرۆشێک و دڵسۆزێک و بڕوا بۆ شاری کەرکووک بۆ دەنگدانەکەیان لە بیری نەکەن. داواکارم لە هەموو ئەو برادرانەی کەوا لە مادەی 140 یان کردووە بڕۆن بە پیری کارتەکانیانەوە لە کەرکووک، چونکی ئەوە مەسیری ملەتی کوردی لەسەر بەڕاستی لەبەرەوەی ئەو عەرەبە شۆڤینانە هەموویان یەکیان گردووە لە کەرکووک، تورکمانەکان یەکیان گردووە، پێویستە ملەتی کورد لەوێ کەرکووک یەک بگرێ بەڕاستی. من داواکارم لەو برادرانە کە بەڕاستی منتەقەی زەنگابات کە زیاتر لە 30000 دەنگ هەیە لە کەرکووکە بۆ ئەو دەنگانە بفەوتێ، من داواتان لێکەم ڕجاتان لێکەم بڕۆن ئەو کارتانە بێننەوە لەبەرەوەی ئەوە مێژی ملەتی کوردە و مێژی کەرکووکە، چو دوای کەرکووک لە دەستمان دەرچێ وەکو جاری جاران کاتان لێکم چکۆ لە کۆڵەجۆ شەهیدی داوە منتەقەی گەرمان شەهیدی داوە داواتان لێکم برایان بڕۆن کارتە بێننەوە، چکەوە بەڕاستی زەرەری کوردە زەرەرێکی زۆر گەورەیە، دوای خۆمان پەشمان نەبینەوە لە کوشتە. ئەو کەرکووکیانە ئاماژە بە دڵسۆزی حزبە سەوزەکە دەکەن کە چۆن هەمیشە لە هەوڵی بەدیهێنانی ماف و ئامانجی سەرجەمچوون و توێژەکان دابووە، لە ئێستاشدا داواکار لە تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستان بە دەنگی خۆیان و کەسوکارەکانیان سندوقەکان سەوز پۆش بکەن. ئێمە ئیشەڵە دەنگێنە لیستی سەوز و بۆ مامەگیان و نەکو ئاوارەیەکی کەرکووک لە دێی شێخ لەنگەر ئیشەڵە بۆم پێخۆشحاڵم گشت خزمێ و گشت کەسێ دەنگ بواتە ئەمە و پشت ئاوارەکان و بچن کارتەکەیان بێرن و بەڵا خزمەتی خەڵکەکا و مەکتەبەکەن و خەسەخانە ئەکەن و گشت جادەوبانەکەن بۆ خەڵک و گشت ئیشێ بۆ خەڵکەکەن و داواکاریم لە خەڵکە بڕۆن کارتەکانیان بێرن و دەنگ بووە یەکێتی نیشتمانی. و من وەکو ئاوارەیەکی دێی شێخ لەنگەر سەربە پارێزگای کەرکووک دەنگ ئەدەم بە لیستی سەوز بە لیستەکەی مام جەلال بە دکتۆر نەژمەدین بۆ ئەوەی ئەو دکتۆر نەژمەدینەش ئەو شارەی جوان کردێتەوە یارمەتی هەموو پێکاتەکە ئەدا جسر و شارع و گوڵ و گوڵزاری دروست کرا بۆ کەرکووک و خزمەتی ئەو ملەتە ئەکا. من دەنگی پێ ئەدەم داوا ئەکەم لە هەموو خزم و کەس و کار و ئەوەی وا ئاوارەی وەکو من بڕا بۆ دەنگ بۆ کارتەکانیان بێنەوە لە کەرکووک بڕۆن بۆ سەر سندوقی دەنگدان بەڕێزەوە بۆ ئەوەی کەرکووک بگەڕێتەوە سەر هەرێمی کوردستان. وەکو دانیشتووی شێخ لەنگەری سەر و ناحیەی کۆکس دەنگم بۆ 266 ژمارە 9 داواش لە هەموو هاوڵاتێکی بە شەرەفی کورد دەکەم لە ڕۆژی دەنگدانە
بشدار بن بو دنگ کانیان بو آواره ای که دانشتی گوندی شانلان رو سر به قضای کفری دنگ بلیستی 266 دادین دعوه کنین لهمو دانشتوانی گوندکه من فشگی لیستی 266 کن چون که لیستی خوین شهیدان و همو جدت دیاره و وکو یه محر وکو دانشتوانی گوندکه فشگی خو من بو ربازکه مامجلال و یکیتین اجتماعی کردستان دوپار دکین و بلین به امر ربازا تا کسر دریجه بیبدین دعوه کنم همو کردی که بشرفی دفرکه من دنگ با لیستی 266 و که اندکان یکیتین اجتماعی کردستان بدن دایی که گشتی دنگ با لیستی یکیتین اجتماعی کردستان چون کمی اجتماعی کردستان یما خزمتی شهید و کسوکار یعنی پالکا دنگ منه باید دکتر نجم الدین لکرکو یما خمان رشتوه لپینا یکتین اجتماعی کردستان وک حزبی که هالقلاوی ناخی کومالگای و بعد رجایی میجوش هر او بو کتوانیویتی لجر سیبری چپکا گولاکی دا دور لهر ایدولوژیای کی مذهبی و نتوائی آمانجی خزمت کردنی سرجم چین و چجکانی کومالگا بوا دلنیا محمود کانالی آسمانی کرکوک ناوچه گرمیان